ڕۆژێک پێغەمبەری خوا علیە سەڵات وەسەلام لەگەڵ کۆمەڵێ لە هاوڵانی ئەسحاب دانیشتبوو، پیاوێک هات بۆ لای و بۆڵێ تری هێنا بۆ پێغەمبەری خوا علیە سەڵات وەسەلام، فەرمووی یا رسول اللە ئەم بۆڵە ترێم بۆ تۆ هێناوە پێم خۆشە بیخۆی. پێغەمبەری خوا علیە سەڵات وەسەلام لێی وەرگرت و دانەیەکی خوارد، هاوڵانیش هەموو دانیشتبوون، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەوتە خواردنی ترێکە دانە بە دانە هەمووی خوارد و سەیری هاوڵانیشی ئەکرد و بزەی ئەکرد بۆیان، بەڵام بەشی کەسیانی نەدا، تا ترێکە هەمووی تەواو بوو، کابرا کە بینی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەموو ترێکەی خوارد زۆر دڵی خۆش بوو لێی دا ڕۆیشت. دوای ئەوەی کە پیاوەکە ڕۆی ئەصحاب فەرمیان یا رسول اللە علیه الصلاة والسلام، بەلامانەوە سەیرە قەت ئەمە لە عادەت و سروشتی تۆیا نییە شتێکت بۆ بێ بەشی ئێمە نەدەیت و تەنها خۆت بیخۆی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی واللهی ترێکەی زۆر ترش بوو، ترسام بەشی ئێوەی لێ بدەم لە کاتی خواردنا دەمچاوتان گرژ کەن یاخود قسەیەک بکەن کابرا دڵشکاو بێ، لەبەرئەوە بەشی ئێوەم نەدا و خۆم هەموویم خوارد و وام دەربڕی کە زۆر خۆشە، بۆ ئەوەی دڵشکاو نەبێ و خەفەت نەخوا و بێتاقەت نەبێ. سبحان اللە سەیری ئەم ڕەحمەتە، سەیری ئەم ئەدەبە، سەیری ئەم هاوسۆزییە، ئەمە ئەو هاوسۆزی و دەروونزانییەیە کە دوای هەزاران 1400 ساڵ ئێستا ئێمە بە زانست دەیخوێنین کە چۆن هاوسۆز بین بەرامبەر بە کەسەکان، کە چۆن وا بکەین ڕەفتارێ نەکەین شعوری بەرامبەرەکە بریندار کەین. ئەم ڕەفتارە جوانەی نوان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ ئەوەی شعوری ئەو پیاوە بریندار نەبێ، بۆیە خوای گەورە فەرمێ وانک لعلی خلق عظیم.